لە هەر کات و ساتێک بێ بۆ ئەوەی ئاسانتر بگەم بە شوێنی مەبەست لە ڕێگەی ئەم ئەپلیکیشنە داوای تاکسی دەکەم. ئەمە قسەی چرایە کە تەمەنی 23 ساڵە. ئەو بە داونلۆدکردنی ئەم ئەپلیکیشنە وەکو خۆی باسی دەکات بە زووترین کات نزیکترین تاکسی بانک دەکات بۆ چوونە شوێنی مەبەست. ئەو باز لە متمانەش دەکات و بێ دووبدڵی لەگەڵ ئەو تاکسیانە ڕای شوێنی مەبەست دەبێ. جیالەوەی بوونی ئەم شێوازی تاکسی بە کرێگرتن بە خانمان لە هەولێر بەکارێکی بەسوود و باشیش دەزانێت. ئیتر پێویست ناکە هاوڵاتی بە گەرمای هاوین یاخود بە سەرمازستان بچێتە سەرجادە داوای تەکسی بکە، بەڵکو دەتوانی لە ناو ماڵەکەی خۆی لە ڕێگەی مۆبایلەکەی داوای تەکسی بکە، تەکسیەکەش ئامادە ببێت بۆ لای. سەرڕای ئەوەی هەموو زانیارەکانی ئەو شۆفێرە وێنەیتی، ژمارەی مۆبایلیتی، ژمارەی ئۆتۆمبیلەکەیتی هەمووی لای ئەو موشتەریە دەردەکەوێتن. ئۆتۆماتیکیێنش نزیکترین تاکسی لە خۆتەوە بۆ دێتن، یعنی لە ماوەی دە دەقە پێنج دەقەیەک تەکسیەکە دەکات بڵات. ئەپلیکیشنی ئۆبەر تاکسی تەنها لە ڕێگەی داونلۆدکردنی لەسەر مۆبایل و لە ڕێگەی ئینتەرنێتەوە کارایە. وەک ئەم شۆفێری تاکسیش ئاماژەی پێدەکات بۆتە ئاسانکاریکی تاو بۆ سەرنشین و بۆ شۆفیرانیش. ئەو باز لەوە دەکات جیا لە میوانانی دەرەوە هاوڵاتیانی کوردستانیش دەتوانن لە ڕێگەی ئاپەکە داوای تاکسی بکەن و بە زووترین کات لە شوێنەکە ئامادە دەبن. گرنگترین جیاوازی یعنی کێشەی شۆفێر لەگەڵ سەرنشین مەسەلەن لە ڕووی سەعرەوە، لە ڕووی مامەڵەکردنی سەعر. بۆ نمونە تو سەرنشینێک لەسەر شەقام کە تەکسی پێویستە دەست لە تەکسی ڕادەگرێ، یەکەم شت مامەڵی دەکا و بۆ ئەو شوێنە. بەڵام جیاوازی ئەو سیستەمی ئەپلیکیشنە لەگەڵ سەر شەقام حیسابی وەقت و حیسابی عەدادی ئەو مەسافە دەکرێت کە ئەو سەرنشینە دەگەینە ئەو شوێنی مەبەست کە خۆی دەیەوێتن. خاوەنی ئەم بیرۆکە باسیەوە دەکات کە پرۆژەکان زیاتر بۆ ئەوە بووە قەرەباڵغی لە شەقامەکان کەم بکەنەوە. لە هەمان کاتیش لە زۆربەی وڵاتان لە ڕێگەی ئەم جۆرە ئەپلیکیشنە خزمەت گوزاری گەیاندن و گواستنەوە بۆ هاوڵاتیان جابین دەکرێت. ئەم هەنگاوەش بە قازانجی هەموو لایەک دەزانن. ئەم ئەپلیکیشنە دابنینۆک و بینی بوشمان لە وڵاتانی تر کە بەکاردێت بۆ ئەوەی ئەم قەرەباڵغیە کەم بکەینەوە. لە هەمان کاتیش سەرنشین بتوانێت بە ئارامی سەیارەکە بگاتە بەر دەرگای ماڵی لیان خود لەو شوێنەی کە دەیەوێ بچێ بۆ ئەو شوێنەی تر بە ئارامی و بە تێچوویەکی کەمتر لە تەکسی کە لەسەر جادە هەیە. پێشکەوتنی تەکنۆلۆژیا و بەربڵاوی تۆڕی ئینتەرنێت وای کرۆ ژیانی ڕۆژانە ئاسان بکرێت. ڕۆژانەش پێشکەوتن لە بوارە جیاکان و بەسوود بەرگرتن لە ئەزموونی وڵاتانیش لە کوردستان سوودی لێ دەبینرێ. ئێستاش بە سادەترین ڕێگا و لە کورتترین کاتدا بۆ ئەوی کات بە فیڕۆ نەڕوا ئۆبەر تاکسی هەلی ڕەخساندووە بۆ ئەوەی ئەم خزمەت گوزاریە سوودی تاوای هەبێ بۆ هاوڵاتیان لە شاری هەولێر. هێرۆمەلوودی، کوردستان 24 هەولێر.